سلاوتان لب بینران و بسرانی کردستان بستو چوارم بیانی خوشحالم که میوانی پروگرامه که یا خود به پروگرامه که من میوانی ایوبم لهر شونه کن روژه کی باشتان هوه لهر شونه بینر و بسری ایمن با هیوهم که روژه کی نوی به و دسپی که کی نوی به با کارو چالاکی کنتا و با همو او خسلتانی که لجیان روژانه منه منه جالو خسلتای بتانی که ثابتن که سرکین پیویستیان باید که اوک خوب منه تو بلا متوانین ایم امرو کسی که تر بین ایم امرو شوازی که تر حل سوکوت کن تا بتوانین گرانکاری کنو لجیان من درست کنو بتوانین به حل سوکوت کن من شوازی جیان من بگورین تا خوش بخد بین با هیوام تا کتایی پروگرامه که لگل من بین بینر من بین تا بینر و بیسری همو برگو بابتانه بین که ایم با من آماده کردون چون که برگو بابتان همیشه سودی ایوه با اوه که تندرستی تان لباره هنری و لباره کلتور و لباره پرورده منعالکان و همو امانه لخوه گرید باید لگل من بردامن تا کتای پروگرام لسر تاج دا به هند یکلو بابتان اشنا تانه کم و دواتریش گفتوی زیادری لسر کرد ام بانی باسی خوین بربونی لود زکین با پی سرچاو پزیشکیکان حلامت حساسی ورزی و پیزبونی جینگه لهو کار سرکیکانی خوین بربونی لوتن هر وحا گرماش کاریگری هیر لگل پزیشکیکی پسپور باسی هو کارکان و چار سری خوین بربونی لود زکین ادبیات یکی که لو ریگانی که کاریگر لسر پرورده کردنی من دالان ام بیانیا نوسر و شعیر اکمان میوان دبید که 27 ساله خزمد لو بواره دکات. لان قریب پایتختی ترکیه کفتریه که تایبت با روک خورکان گراوتو. روک خورکان نکتن یا گوش ناخون لبرهمکانیشان دور کوتونتو. سرتا بم بابت تندرستی دست به بکن که باسی خون بربونی لو تکنیش دیارده کی ورزی به تعبد لورزی هاوین زور رویا که هرچند به دگمن زور جا لورزکانی که رویا بلام لهاوین زور جا زیادت روی بلام لراستی دا عبد بگرین وری بگرین که تک دا مارا خون یکانی ناو لو تا پچره و لو توش خون بربونه به و پی سرچاب زیشگه کنیش حلامت حساسی ورزی و استش کجینگ پیز بوا لهو کار سرکی کنی خون بربونی لوتن کاتی که توشیم حالت نخواز را بون پیویستم خالانی خواره و رچاو کن دبید کسی توش بو بخوین بربونه که لشونه کی فینک داب نیشد لگرما دور بکویتا و هول بدره لرگی دمو هناسه ور بگرید هر وها به هیچ شوه سرتان با پیشو راما گرنو هول بدن سرتان با دواوا را بگرنو دست با پاکردنوی خوینی لوتم یکی که دیگه لخالکان به دو قام کنکانی لود با ماوی پنج خلق را بگرن تا خوینه که بوسته اگر بم کارش خوینی لودتان نوسته و چند پرچه سهول یکی بچوک لسر لود تان دابنن اگر به هیچ یکلم کارانه خوینی لود نوسته دبه به زودترین کات سردانی پزیشک کن کاتی من بابتانه بو ایو باسکین یا خود زانیاری زیادری لسوار گرین بگو من حولا دین که کسانی شارزش میوانداری بکن بوم بانیش دکتور محمد سردار من میوانداری کردو و لسرم بابتا گفتگوی لگل داکین که پسپوری نخوشکانی قربو لوتا او لستودیو میوانی بانی بستوچوار و زانیاری زیادر لسر بابتا کلیوار اگرم بانی باش دکتور باش تیر خوش روشه کی باش بو تو زور سپاس دکتور سرطا په من بله خوین بربونی لوت چیه؟ بله طبعا خوین بربونی لوت و چیه گل همون نشانه کن که مثلا کسی چی نخوش پی دیت خسته خانه یعنی نخوش خانه یعنی کلینیک یک ل نشانه کن اوش هوکارکه اوی که لوت شوینه چی تره لوله کنی خوین یعنی و چی شوینی دینه و چی پیستو یعنی
تاو آن زور زور ترال لوله کانی خویم که هر کاتک به هی هر هوکاری بی برکوتن بیتن گرما بی وشکی بیتن که او بلوله خویم آن دبترین دبته هی اوی که حالتی خویم بربون روب دادن باشه. ام حالات زیاتر لورزک بورزکتر اگوره زیاد کادیان چونه؟ بخوی بگشتی دیوازی چیز زور نیه ل نیوان ورزکان بخوی مهم گرینگه که او هوکارکانی که دبته هی خویم بربون بونمونه که لهمینا زیادتر که دبیت های وشگونه های پیستو یعن ناپوشی دود که او ناپوشا توشی شکان دبیتن یعن او تا شق دبیتن که او شقونه دبیت های پسرایم لکانی خوین کسکان لوانه زیادتر توشی ام دیار ده بین وگل ورزکانی تر باشه همو خوین بربونک لرگی پچرانی دمارکان و یک خود شکانی ام لولانو ابه یعن زور جار لوانه او خوین بربونه لشونه که دیکی سرابت که شی کی دیگه هبه جا او کس چون بزانید اما به وشد بونه و به یک لو هو کارانه که تو بس کردو یا خود که شی کی تری هه بله به خو زیاتر اوانی که هو کارکان زورن بس هو کارکانی که به زوری گشتینا هو کارک پسران لکان خوینه اند هو کاری که مشما هه لوانی بونی گری بیتن ده ناو لو دیا خود ورگرتنی هندک درمان که دبیت های خیشتن کردن او که اوی که او کسانی که لبو پاراستنی د نوری دلو و دلتی دلو اوشتانه بکار دین و درمانی اسپرین یا خود برین هندک هوکاری بومایی هند خوش بومایی و که هیموفیلیا یا ولود بران که او کسانی نتوان خوینی خوان بطایی بمین یعنی او پروسه بطایی لدش یعنی دارون نداتن امانش به همه شوی توشی که خوین بربونی لود دبه یا بس او رجکی کمتره لأوانی که برین شو گشتی که به هوی پترانی لکانی خوی نورو دارد باشه لطمانه که نا چه جیوازی که هی لکم تمنه زیادتر تو شبه ای لمنال یا خود گنجیان پی بخوی زیادتر اما دو تمنی زور گوره و تمنی زور بتو گواته لمنال و لپیدکان زیادتر رو داده هو کارکش شیرونه لبر اوی ناپوش لوتی آوانه ناسکتره و با آسانتر توشی برین دربون و هو کردن دبیتن و لمندالان دیارده چه هم دبیت هو کاری اوی که زو لوتیان توشی خویم بربون بیتن اوی کم دالان زیادتر آگان دخوان یو پنزکان یا دخان لوتیان طبعا او پنزانه لجر نینو کان دور بکتریا که او بکتریا لو شوین زیانی پی ناگینی تن یعنی نبت التهاب بس کاده که او پنزه دخات ناو لوتی او بکتریا ده گوازریت و بو ناپوش لوت دوین در گشه دکات دبت هو کردن که بو هو کردن لکاتی هر برکوتنه چی سوگ یا خود پاکردن و ایلود او دبیت هو خویم بربونی لود لود زیاتر اما که اوی دیبینی دمون دالان زیاتر رجه که خویم بربون و کسی آسایی باشه پیزبونی جنگه تا چند کاریگری هیا؟ به همه شه و پیزبونی جنگش هر دبیت هوی اوی که او هوای حالی مجین که وشک بیتن زیاتر زرر من پی بگنی و چکو زرر به همو اندام مکانی لج داده گینیتن دبیت هوی اوی زیاتر وشک بونه و روب داتن لناو پوشی لود ف او آنش که حساسی ورزیان هی یا خود حساسی بر دوامیان هی و همش او کارگریان دبیت لسیان باهی پیزبونی جنگ و آدکه کنیشان کنیان تونتر بیتن و زیاتر خوی برجسته بکاتن و بدر بکویتن اما نش بشه و به همش او زیاتر توستاری او دبنو که توش خون بربونی دوتن باشه دکتر ام حالتانه اگری بر دوامی هی لچکاتی که و خوید خویم بربونی لود بگشتی خو خوی ترس دکن زور بی زور یعنی 16 حتی 7 هم بخوی راد و استیتنو پیویز به هیچ ترس یه چی دیاری کرا و نکاتن بلا من دی حالت هی که زور دوباره دویت و آنه باشتر دوی سردانی خوشخانه بکن یا خود کلین کم بکن پیویز دکا پشکنی نیوردی هم با بکره با زنینی او هو کاری که چیه و دکاتن او دیارده دوباره به تو او برینه که لناو پوشی لوتی یا خود گره که یا خود حساسه یا خود هر هو کاری چی دی آی خوی نکی نامه تن هنده جاریش اما هنده حالت ما ها که دوی ناو لوتی کسی که برین داره و حتی دماره که خوی قفاد نکردی او کاتا اما ببکاره نانی ماده چی کیمیایی که ده پدرن خرک پدرن کوی دکن یا خود به کاری نه کوی اما چهار سری خیره یا خود دریش به هر دو شی و دبیتن اگر زای واه مثلا که خوان بربونه که باش معاوشی زور که دوای به کاری نه مثلا چهار سری سرتایی کن کنترل نکرده لفیا کوت نکن اما باشی و تو این به
بەکارێنانی ئەو ئەمریکۆتەری ئەو خوێنبەربوونە کۆنتترۆل بکەین. هەندێک جاریش نا ئەوانی کە دووبارە توشی ئەو حاڵەتە دەبنەوە بە هەمان شێوە پێویست دەکاتن ئەو کۆتەریان ئەو کەویان لە بۆ بکرێتەوە. باشە دکتۆر، ئێمە باسی هۆکارەکان و کاریگەریەکانمان کرد لەسەری بینە سەر چارەسەرەکانی چارەسەری ئەوەی بێجگەلەوەی کە کەوی بکرێ. ئایا ئەو کەسە چۆن خۆی پارێزێت لە خوێنبەربوونی لوتی؟ بڵێ، ئەمە چارەسەرەکەی دەتوانین بکەینە دوو بەش. بەشی یەکەمیان دەتوانین نایە بنێن خۆ پارێزی، ئەمە چ بکەین هەتا تووشی ئەو حاڵەتەی نەبین. بەخۆی باشترە دائیمە ناوپۆشی لووت بە شێداری ببینێتەوە. جا ئەوە هەندێک سپرای مەسەن سەلاین هەیە، ئەوانە دەتوانین بەکاربینی ڕۆژانە کە ناو لووتت پێخایەن بکەوە و بە تەڕی ڕابگری. بە هەمان شێوە دەتوانین جۆرە مەسەن ئەو جۆرە کرێمەکان یان ڕوون وەچی ڤازلین بیایان جێڵ بیتن، ئەوانە دەتوانین لە بەشی پێشەوەی لە کۆڵەکەی لووت دەی تا بە ئەو شوێنە بە شێداری ببینێتەوە و تووشی شەقبوون و پچڕانی میلەکانی خوێن نەبیتە. بەڵام ئەگەر سەرباری ئەوەش مەسەن ئەو حاڵەتەکە ڕوویدا، هەنگاوی یەکەم لە بۆ کۆنتترۆلکردنی ئەو خوێنبەربوونە باشترەکە ئەو پێشە نەرماتیەی لووت لووت بەخۆی لە دوو بەش بەگرێتن. بەشێکیان کە ئێسقانە کە ئەوەی زیاتر لە نەشتەگەریگەری ئۆشتانە دەستکاری دەکرێت. بەشی دووەمیشیان ئەو کڕکڕاگەیە یان ئەو نەرماییەیە کە بە شێوەی بەو دوو پەنجەی گەورە و ناوەڕاستی بڵێ ئەو بەشەی خوارەوەی لووت یا تە نەرماییەکە تۆ بیگوشی و باشترە سەری نەخۆیانی کەسەکەیان نەخۆشەکە بۆ پێشەوە نزم بکاتەوە، بۆ پێشەوە نزم بکاتەوە. چونکە زۆر جار کەسانێکمان بینیوە کاتێک کە مناڵەکەی یاخود خۆی بۆ یەکسەر سەریان هەڵبڕێ، ئەمە زیانی هەیە. ئەم ڕێگەیە هەڵەیە، چونکە ئەوە دەبێتەوەی ئەوەی کە ئەو خوێنە لە ڕێگەی قورگەوە یان بستە پشتەوەی قورگ و بستەوە ناو ڕێڕەوەی هەناسە و تووشی گرژبوونی باری هەناسە و یعنی خنکان و ئۆشتانی بکاتن. باشترە کە سەری بۆ پێشەوە نزم بکاتەوە، ئەو دوور نەرماییە بگریتن و نەک گرتنەکەش برین بۆ ماوەی چەند خولەکێک بێتن و بەری بداتن. دەوێت بۆ ماوەی دە خولەک بیتن یا تا پازدە خولەک بەتوندی بیگریتن و چاوەڕێ بکاتن. لەو کاتەشدا باشترە کەسەکە هێور بکرێتەوە، واتە نەشلەژێتن، دای بنیشێنی بریتچ نیە، چێشک نیە و توێژینەوەکانش ئەویان دەرخستە، یعنی دیتنی ڕەنجی خوێن زیاتر باریشلەژان لە بۆ کەسەکەی دروست دەکات. هەم جارێ بە نەخۆشەکان دەرێن مەسەن دەبینی دەستی بەخین بووە شوێنەکە بە محاولکە خاوێنی کە نەخۆشەکە تاوی بە خینەکە نەکەوێتن، چکە ئەوە دەکاتن لێدانی دڵی خێراتر بیتن و ئەو خوێنبەربوونەکەی زیاتر بیتن و شوێنەکە شوێنێک تر بیتن. باشترە هەندێک جار دەرێن مەسەن دەبینی بەفری دادنن لەسەر دەموچاویان لەسەر لووتی، ئەوە باش نییە، چکە پێستی ئازاردە. ئەگە بەفر شتەکی سادیان بەفردا بدرێ، باشترە ینی بپێچرێتەوە لە ناو پارچە قوبان ڕاستەخۆ نەخرێتە سەر پێستەکە. مەسەن توانی پەنجەوانێک هەندێک بەفریە ناو دابنێ و لەسەر ئەو بەشی سەرەوەی لووتی دابنێ تاکو زیاتر ئەوە بەفریان سادی وە دەکاتن کە لەکانی خوێن گرژ بیتەوە و قەپات بیتن هەتا خوێن بەربوونەکە ڕابوەستیتن. ئەگەر دوای مەسەن ئەو ماوەیە پاش ئەو دەدەقە چارێگەی کە هەوڵەکانی دە لە بۆەوەی خوێنەکە ڕابوەستی هەر ڕانەوەستا، ئەو کاتە پێمان باشترە کە کەسەکە وگوازرێتەوە بۆ فریاکەوتنەکان بۆ بەدەستهێنانی چارەسەری زیاتر. و هەندێک دیاردەی تریش هەیە دەبینی مەسەن زۆر جار کە دێ یان ئەو تا هەر نایگرن، یعنی هەر وەدەکە خوێنەکە بڕواتن هەتا دێنە خەستەخانی تەوان ئەوش دەبێتەوەی خوێنبەربوونەکی زۆر کەسەکە تووشی حاڵەتی شۆک دەکاتن یاوە تا کاریگەری نەرێنی لەسەریە بێتن. یاخود دەبینی شتی پیس وەچی پارچەی قماشە یان برێن دۆکەیە ئەو شتانە دەخەنە ناو لووتیان، ئەوەش بە هەمان شێوە ئەمە پێمان باشنی ئەو کارە بکرێتن. چکە ئەو پارچە قماشیان و لۆکەی کەدا دەنێ بە هەمان شێوەەوە دەکاتن کە خوێنەکە بستە پشتەوەی لووت، یعنی هیچ ڕای ناگریتن تاکەش کە بتوانی ئەتوو بیکەی ڕای بگریتین ئەو پەرەڵپەستۆیە کە بە پەنجەکان دێخەیە سەر ئەو شوێنەی کە خوێنی دەدێتن. باشە، ئەگەر بزانین لە تەمەنی مناڵیە کاتێکە ئەو منداڵە زۆر زوو زوو خوێنی لووتی بەرەبێت و پەیوەندی بە چڕانی ملولەکانی ناو لووتی نییە، ئەمە چارەسەرەکەی چۆنە؟ بەڵێ،
بخوي اما او حالتان كدين بوشي ودواي اوي كما ناظري لوت مان لبوكر يعني بكاميري تماشي ناو لوتي داك ناو بوشي لوتي كديت مان هيتز برينا غنيا وداك كاش بي مان دريت اندري من دالكم زوزوت الشيخ وين بربون دبيتن او كاتا اما لستك بشكنيني خوين مان هي او بشكنينانا او سوري خوين ميني ناولش شوين شوين لبو مان دبشكنيتن اه بزن ام دالت چه شوینه چه او سورا چه شی هی اه چه ها فاکتری کمه چه ها انزیمی کمه که دبیت هوی اوی خوینه کنمه اه پرکانی خوینی کمه اه فاکتری هشتی کمه فاکتری هفتی کمه یعنی دبی شوینه که دزنیشان که پاش دزنیشان کردنی او حالتا نخوشکم دنیرین لبو سپوری تایبت به نخوشکانی خوینو اوان او فاکتری لبو تعویز دکنو یعنی دوباره دیدن او من دالا تاکو فاکتورەکە کارەکەی خۆی ئەنجام بدات. بله. باشه دکتۆر ئەگەر وەکو دوا پرسیار لێت بکەم چۆن بتوانین لە گەرمای هاوین بەتایبەت ئێستا کە پلەکانی گەرما زۆر بەرزە خۆمان بپارێزین لە خوێنبەربوونی لوت. بله. بەخۆی باشترین شت ئەوەیە کە لەو کاتانی کە پلەی گەرما زۆر بەرز دەبێتەوە یعنی بەتایبەتی لە نیوەڕانان هەتا بکرێتن لە بۆ کاری زۆر پێویست نەوێ بەرکەوتەی ڕاستە و خۆمان نەبی لەگە تیشکی خۆر. و زیاتر شێدا یعنی بە شێدا راگرتنی ناوپۆشی لوت وەچی گوتم بە بەکارهێنانی ئەو سپرایانەی کە ئاوی دەریانە یاخود بە بەکارهێنانی ئەو مادانەی وەچی ڤازلین و ئەوانە بۆ چەورکردنەوەی بەشی پێشەوەی لوت ئەوە زیاتر پارێزگاری دەکاتن لە ئەوەی کە ئەو دیاردەیە ڕوونەداتن لە کاتی گەرما بەڵێ دکتۆر محەممەد سەردار خۆشحاڵ بووین وەکو سپۆڕی نەخۆشیەکانی لوت و گوێ لەگەڵ مان بقرب و لوت و گوێ لەگەڵ مان بسپاس دەکەین سپاس بۆ زانیاریەکانت زۆر سپاس خۆش سپاس دەکەین